سلاو لاودی خوشویست آتوا روژکتان چون بسر بر؟ لوری لحنتیحانکت در چوید؟ اتای بیداریان کن زنگولو کونکم هنو اما هیچ کن باش نیا سپاس عزیزکم هش رگای نیا با پا کرنوی مطبخه کد اما زور گرنگت دی باسد دای بزنم بەهۆی لە دەزانی خێزانەکە ماتوڕم بۆی ئەم ئامێرەوە ناتوان کە بە دانشین پێکۆ یاری بکەین ئێرە ناتوان ئەو ئامێرەکە من دابنم بۆ ئەخر باوە ئێمە زۆرمان پێویستە ئێمە ناتوانین بێ ئەوە بژێین قسەی بێمانە ئەمە تەنها شتێکی پلاستیکیە ئەگەر بەکارهێنانی کەم نەکەنەوە ئەوە هەر خۆم خەتەکە دەبڕ ئۆ باوکو شێت بۆ یاخود چی خۆی دەزانێ هێڵی ئینتەرنێتەوە کە ئۆکسجین وایە ئەگە منە بێ ئێمە ناتوانین لەسەر ڕووی زەوی بژین